قرعي أسر دكتيرتن نوكان ديدمان هيا أوفيسي هلب جاردنكاني هولير تيروبشتي تايبد بپیدانی جمارا بکاندیدی هلب جاردنکاني 2021 انزومنی نوینرانی عراق بریو برد دواتر لکنگریجی روشنامه نسیدا فرهاد اسعد شتنا سروچی هوبه کاروباری حزبی و لان سیاسی کان رای گیند هولیر بسر چوار بازنه دا دابش کراوا بازنه یکم نو کاندید بازنه دوم هشت کاندید بازنه سیم ده کاندید و بازنه چوارم هفده کاندید کوی گشتی کاندیدکانی شاری هولیر چلو چوار کاندید ده بیت جاکان عراق هوبه کاروباری حزب و پالی و راوکان کرداری کیلو پیش کنزام داد بو پیدانی جماله بکاندیدکان کاندیدکانی حزب و لاینه سیاسی کان و کاندیدانی سربخو لبازنه یکم ایما وکو بازنکانی هولیر چار بازنن هیا لبازنه یکم نو کاندید من هیا بازنه دوم هشت کاندید من هیا بازنه سیم ده کاندید من هیا بازنه چوارم هفده کاندید من هیا بگشتی دکاتا چلو چار کاندید ژمارە زنجیرەی تۆپەکان لە ژمارە 20ەوە دەستی پێکردوو بە دووخستنەوەی ژمارە 56 لەسەر ڕاستپادەی کۆمیسیۆن و هەڵبژاردنی ژمارەی کاندیدانیش بە شێوەیەکی ئاشکرا بە ئامادەبوونی کەناڵەکانی ڕاگەیاندن بەڕێوە چوو. پرۆسەی ئەمڕۆ پرۆسەی دیاریکردنی ژمارەی کاندیدەکان بوو لە پارێزگای هەولێر بنویلایەتی کۆمیسیۆنی باڵای هەڵبژاردن لە عێراق و هەرێمی کوردستان و پارێزگاری هەولێر و هەموو ویلایەنە سیاسیەکان هەن کاندیدەکان بەزاری بەشدار بوون. ئەمە بە تیری پشکی بابلێن علەنی ڕاگەیەنراوە لەبەر شاشە و دەمی هەموو کاندیدەکان دیارە بە پێی ئەو سیستەمێک کە دیاری کردو لە ژمارە 20 دەست پێ دەکە بۆ بە پێی ژمارەی کاندید مثلا بۆ نمونە ئێمە لەو ژمارەی لەو بازنەی ئێمە 20 بۆ 29ە بۆ 29 کاندیدات بە پێی یانی لە 20 ژمارە 20 دەست پێ دەکە تا و ژمارەی کۆتایی بە پێی ژمارەی کاندیدەکان سژنەم بە پرۆسەیە ئەوە بوو هەر کاندیدێک هەر بەربژێرێک لە دایرەیەکی انتخابی لە بازنەیەکی انتخابی ژمارەی خۆی بۆ دیار بکرێت و هاوڵاتی بزانێت دەنگ بە چ ژمارەیەک دەدات لە ڕۆژی هەڵبژاردن لەسەر وەرەقەی انتخابات. ئەمە ڕۆژی دەنگدان هەر بازنەیەک وەرەقەی هەڵبژاردنی تایبەت بە خۆی بۆ دروست دەکرێت. یعنی بازنەی یەکەم ڕۆژی هەڵبژاردن وەرەقەی هەڵبژاردنی بەس ئەم ناوانە لە بازنەی یەکەم تەبع دەکرێت. یعنی جودایەست دەبێت لەگەڵ بازنەی دووەم و سێیەم و چارەم. پێدانی ژمارەی کاندیدەکان لە هەموو شارەکانی عێراق لە یەک ساتدا بەڕێوە چوو. پێدانی ژمارە بۆ کۆتاکانیش بە ئامادەبوونیان لە کۆمیسیۆنی باڵای سەربەخۆی هەڵبژاردنەکانی بەغدا ئەنجام درا. پاشا سەنگەر گەلی کوردستان هەولێر